خێرخوازە، مسلمانە، ئەدی لەوەی چاتر دەبی؟ وەڵڵاهی حەق دەستت هەرزانە، کابرایەکی مسلمانی، کابرایەکی بە حقوقی، کابرایەکی حقوق ناسی مسلمانی، لەوەی چە زیاتر نەمدیتێ لە دنیا. ئەو نوعە مسلمانە و ئەو نوعە نوێژکەرە و ئەو نوعە بەدینە و ئاخە حقوق حقوق. وەڵڵاهی ئەوەندە فەقیری لێرە ئیسفادەیەکە، چ دخۆرەکە ئەوها بە زەمیرە، چ دخۆرەک ئەوها قانون نازە، چ دخۆرەک ئەوها لێپرسینەوە لۆوەکە. ها ئاخە هەموو فەحسەکە لۆوەکە کوڕخۆ وەڵڵاه پارە نییە. ئازانەتی حەق نییە حەق. وەڵڵاهی جێبەجێ لەوانە بۆ ڕحم دەرچی، هەر بەخۆم ڕحم دەرچوو. یعنی ئەمن گەلەک ئیسفادەی هەندی عەرد و ئاسمانم لە تو کردیا، چونکە بە حقوق و بە حەق و بە نەخۆشیەکەت دیتۆ هەندت، یعنی هەندت، یعنی بۆریەوە و هەندت لێ فکر کردەوە لە نەخۆشیەکەی ئیسفادەت کرد و دیتەوە. چونکە ئینسان بە دیتنەوەی نەخۆشی لێ بزانی باشە، ئەگەر لێ نەزانی ئەتو لێ زانی فکری لێکەیەوە دەزانی چەند فەحسیەکەی چ دەوێ چی ناوێ، ئاخر وەنیە. ئەگەر لێ نەزانی خراپتر لە پاشترە ئەو نەخۆشە. ئێستا من ئیسفادەم لە تو کردی حتا دەمرێ، ئەوە 5 سالە لە کرد تو عەمەلیات کرایمە، ئێ حتا ئێستا هەر ئیسفادەم لێ کردی، هەر ئیسفادەم لێ کردی. چوومە کن یەک دخۆری بەسیط داوای 5 ملیۆنی کرد، ئینگۆ تو بە نیو ملیۆنی کرد. ئازە قوربانی چاوت دەبم، گەلەک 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 دوعاشت لۆ بکەم، شەربی شەو نوێژێ دوعا لۆ بکەم، شەو نوێژێ دەکەم، دوعا لۆ دەکەم.